سەبارەت بە دەستور من پێم وایە هەرێکی لێمە هەمومان موسڵمانین و لەسەر لە خێزانێکی موسڵمان دروست بووینە هەمووشمان باوەڕمان پێیەتی ئەو کەسانێکی کەوا ئەم ڕۆگەرەکیانە خزمەت و ئاین خزمەتی دینەگەیان بکەن من پێم وایە ئەوانە ئەبێ زیاتر هەڵدەن دەستورێکی علمانی بێ نەک دەستوریەکە پەیوەندی بە دین و بیا هەوڵ بدرێت دین لە حکوومەت و لە دەسەڵات جیا بکرێتەوە دین خواپەرستیە بەڵام من بە حەقیقەت ئەو کەسانی کە ئەمڕۆ پاداگیریەکەن و پێداگیریەکەن و دەستورەکە با علمانی نەبێت و ئاینی بێت ئەوانە بەرژەوەندی تایبەتی خۆیانی هاتیایە نە بۆ ئیسلامە نە بۆ خزمەتکردنی ئاینە من پێم وایە هەموو موسڵمانان ئەگەر گەرەکیانە ئەم دینە بە جوانی بە پاکی بە ڕێکوپێکی بمێنێتەوە ئەوە پێویستە ئێمە دەستورێکی علمانیمان بێ وڵات بەرەو پێش ئەچێ و دنیا بەرەو پێشکەوتن ئەچێت علمانیت ئەوە نیە ئێمە دین ڕەفزکەین من پێم وایە علمانیت ئەوەتانێت لە وڵاتان ئەو وڵاتانەی کەوا مسلمانیش دین وڵاتەکان بەڵام لە بەرەوەی دەستورەکان ئەلمانیە زۆر بایەخ بە دینەکانی ترەدەن لە چەند وڵاتە هەیە بڕۆ لە رووسیا بڕۆ لە ئەمریکا بڕۆ لە شوێنەکانی تر مزگەوتیان بۆ مسلمانەکان کرێت و حرمەتی مسلمانەکان ئەگرن حرمەتی هەموو ئەدیانەکان ئەگرن دەستورەکان ئەلمانیە خۆیان ئەلمانین خۆیان وڵاتی ئیسلامیش نین ئەی ئەگەر لە وڵاتێکی ئیسلامی ئەمە دەستورێک باشە ئێستاکە تورکیا وڵاتێکی ئەلمانی و زۆر بایەخیش بە دینەدا من پێم وایە تکام وایە لە هەموو هاوڵاتیانی کورد هاوڵاتیانی هەرێمی کوردستان هەوڵ بدەن دەستورەکەمان ئەلمانیەت بێت لەبەر خاترەوەی خزمەتی دینەکەمانەکە من لەگەڵ دەستورێکی سکۆلارم لەبەر ئەم هۆکارانەی کەم نەمێ ئاماژەی پێوکەم یەکێک لەوانەوەیە ڕێزگرتن لە مرۆڤەکان لە بواری عەقیدە و دینەوە و دووەمیشیان ئەوەیە کە ئێمە سەوابێت و سەوابتانی کە قسی لەسەرکرد لە هەر دینیەکە بێت و سەوابتانە قابیلی ئەوەیە کە تەخمینی بۆ بکرێت قابلی ئەوەیە فتوای لەسەر بدرێ بۆیە کە من باس لە سیکۆلارەکەین واتە باس لە علم و زانست و بنەماکانی مافی مرۆڤ و پێشێنلەکردنی مافەکان کە بە کوی ئەوانەی کە بۆ ئینسان تەقدیر دانا بۆیە لە پێشوازی دانانی دەستوورە من پێشنیاری ئەوە دەکەم کە لە ناو دەستووردا جگەلەوەی بەڵێو نەخێر هەیە ئەگەر یەکلایی نەکرایەوە لە خودی ئەو نامەیە کە درێتە خەڵک ئەو وەرەقی دەرێتە خەڵک بنووسێت دەنگ بە سیستمێکی سیکۆلار یان ئاینی دەدەی کە ئاینەکان بنەما بێ بۆیەم لە تەجروبەی ڕابردوومان لە ئەو وڵاتانەی کە باس لە دەستوریەکەکەن بنەمای ئاین تیایدا بەرجەستە کراوە سوود بەخش نەبووە بۆ مرۆڤەکان وتوانین بڵێ مرۆڤەکان لە کۆتوبەندی سەوابت و قیمە دینەکانە دەرنەچوون ئەمە شوای کردووە کە ئێمە پەنابەرین بۆ ئەو دەستورانی کە سیکۆلارەکان بەکاریان هێناوە بووم بەدەی کە حزب و پێگەی سیاسی لە سیکۆلارە ئەتوانێت گۆڕانکاری بکات لە عەقڵی مرۆڤەکانە و دیسان ئەتوانێت پیرۆزیەکان بەلاوە بنێن نەبێتە پیرۆ ئەگەر قسەمان کرد لەسەر بابەتێکی دەستوری بڵێن پیرۆزیە و نابێت کە قسەی لەسەر بکات بابەتە من بڕوام وایە بۆ ئەوەی دەستوریەکە بێت ڕێزی ئینسان گیراو یعنی ئینسان وەکو بوونەوە وەکو کەرامەت ڕێزی پارێزراو بێت پێویستە دەستورێکی سکۆلارمانە بێ چونکە دەستوری سکۆلار هەم ئاین وەکو ڕێزی خۆی بەڕێز ئەبێتەوە و هەمیش یاسا و قانون و دەوڵەتداری ئیشی خۆی ئەکات هۆی لە بنەمادا دەستور عەقدی ئیجتیماعی لە بین پێکهاتەکانی کۆمەڵگا بەڕای من ئەگەر لە کورسانە دەستور بوو بێتەمای ئەوەی کە کۆمەلگا لەسەرێکتری هەمووی لێک بترازێ ئەو دەستورە نەبوونی باشترە بۆی مەر زۆر نمونەی دەوڵەتانمان هەیە دەستوریان نییە وڵاتیش چوەتە ڕێوە بۆیە بەڕێی من هەبیم پێویست هەموو هەم شەقام هەم خەڵک بگێتە ئەو قەناعەتەی ئەگەر دەستوری تویست ئەبێت دەستورێک بێت مافی هەموو پێکهاتە و ئاین و کەلتور و شتەکان هەمووی بپارێزەوە تا دەستورێک بێ بۆ هەمووان چکە تو بتێنێتەوە کورسان وڵاتێکی فلەکەلتورە لە وڵاتی فلەکەلتورە ئەبێت پێکهاتە و نەتەوەکان و ئاینەکانش هەمووی تێدا پارێزراو بێت ئەگەر لەو حاڵەتە ئێمە حزبەکان هەمووی خەڵ نەگەیشتەوە ئەنجامی دەستورێک وەها نەبوونی باشترە بەڵێ دیارە من پشتگیری لە دەستورێکی سیکۆلارەکەم چونکە لە دەستوری سیکۆلارە بە هەموو شوەیەک مافی هەمووان دەستە بەرەکرێ و مافی کەس پێشێل ناکرێ و نمونەی وڵاتانی ئەوروپا و بەشێک لە وڵاتانی جیهانەیە کە توانیویانە بەو سیستەما سەرکەوتن بەدەست بێنن و بە سیستەمێکی ئاینی شتابێ بۆ دواواچین و ناتوانێت گرفتەکارمان چارەسەر بکەوە ئەو لەو کاتەدا مافی بەشێک لە بەشەکانی تری کۆمەلگا پێشێلەکەوە نمونەش زۆرە لە جیهانەکە نەیتوانێت سەرکەوتو بێت